دەرەجەی قەرەبوو چواری لە شیعردا جەنابی مامۆستا حەسەن، جەنابی مامۆستا ساڵح، جەنابی مامۆستا تەحسین کاک تەحسین تەرتیبێکن لە بەینی هەر چوارمانە ان شاء اللە هەوڵەشی ئەدەین کورتی ئەکەینەوە لە خزمەتی جەنابتانە ئایەتەکەم ئەخوێنین ئەوانیشی کە زیاتر ئەخوێنن با کەمێکە لە ئەمە یەکەم. دووەم موسڵمانەکان حەزەکەین شتێک بکەین بە مزگەوتی خۆمان کە هەموو ئێوارەیەک سەعاتێک پێشی مەغریب 10 کەس 15 کەسمان هەڵبژاردووە خۆمان ان شاء اللە ئەوانەی کە قورئانیان ڕەوانە، جوانە، ئەوانەی ئیجازەیان لێ دەدرێت، یارمەتیمان بدەن لە هەر کوێ بێ، شەرت نییە لە کوێ ئێمە جوزی قورئان ئەخوێنین هەموو ئێوارەیەک ان شاء اللە خەتمەیەک ئەکەین، ئەو برایانە دانیشن بەیەکەوە خەتمەی قورئان ئەکەین، ئەوەیشی دێت ئەتوانێت خۆی گوێ بگرێت، گوێیشی گرت وەک خەتمەکە وایە، هەندێکمان هەیە خوێنەواری، هەندێکمان هەیە مەجالی نییە، ئەتوانێت خۆی دانیشێت لەو سەعاتە ان شاء اللە خەتمەیەک بکەین بۆی ئەم مانگە بتوانین هەموومان لای کەم بۆ مزگەوت بە عام ان شاء اللە خەتمەیەک بکەین بەیەکەوە. فەرموو با لە.